شاری کرکوک لە سەردەمی ڕژەمی پێشووی بەغدادا تەنانەت بێبەشکرابوو لە دیمەنی سروشتیە جوانەکانیشی لەوانەش دیمەنی زێیەکی بچووکی وەک خاسە کە دەکەوێتە ناوەڕاستی شارەکە لە ئێستادا ئیدارەی کەرکووک و باوکاری فەرمانگە خزمەتگوزاریەکانی گرنگی تەواو بەخاسە دەدرێت و کار بۆ دەکرێت ژیانی بۆ بژێڕدرێتەوە ئەویش لەڕێی ڕێکخستن و ئەنجامدانی پرۆژەی جوانکاری بۆ ڕۆخی خاسە بەهۆی سیاسەتە کاولکاری و دوژمنکارەکانی ڕژەمی بەعسی لە ناوچۆوە دەیان ساڵە ڕۆخی خاسە وەک زۆربەی گەڕەک و بازارەکانی شاری کەرکووک لەو سەردەمەدا پشتگوێ خرابوو تەنانەت بەهۆی وشکەساڵیشەوە دیمەنی جوانی لەدەستدابوو لە دوای پرۆسی ئازادی عێراق و ڕزگارکردنی شاری کەرکووک هەوڵدراوە ڕۆخی خاسە ڕێک بخرێتەوە و ژیانی بۆ بگەڕێتەوە لە ئێستاشدا ئەو هۆڵانە چڕکراونەتەوە لەلایەن ئیدارەی کەرکووک و بەڕێوەبەرایەتی سەرچاوەئاوییەکانی کەرکووکەوە هەڵمەتی ڕێکخستن و ئەنجامدانی پرۆژەی جوانکاری بۆ ڕۆخی خاسە ئەنجام دەدرێت بەڕێوەبەرایەتی سەرچاوەکانی ئاوی کەرکووک هەر لە دوای 2004ەوە هەڵساین بە چاکردنەوەی ڕێکخستنی ڕووباری خاسە ناو شاری کەرکووک ڕووباری خاسە تەمەن ڕووبارێکی زۆر درێژە تەقریبەن 16 کیلۆمەتر زیاتر لە ناو شاری کەرکووکەوە ڕەتەبێ ئێمەش بۆ ئەو مەبەستە توانیمان شتی باش بکەین لەگەڵ چی لەگەڵ پارێزگای کەرکووکە و چی لەگەڵ وەزارەتی سەرچاوەکانی ئاوی کەرکووکە ئێمە لە 2004 ئاتوانیمان تەقریبەن 4 کیلۆمەتر بۆ 5 کیلۆمەتر بەردەڕێژ بکەین لە دەور ڕووباری خاسە و هەروەها لە ساڵانی 2008 و 2009دا توانیمان وەجبەیەکی کەش بەردەڕێژ بکەین ئەم ساڵ کە 2013ەیە وەزارەتی سەرچاوەکانی ئاوی بەغدا 2 میلیارد دینار عراقی بۆمان تەرخان کردووە بۆ ئەوی دەست بەکارین بۆی لە دەوروبەری پردی غڕناتە ئێستاکە وا ئیشەکەین ئەو ئیشەش ئەنجامە درێ بەبێ بەڵێندەر واتە کادرانی بەڕێوەبەرایەتی سەرچاوەکانی ئاوی شاری کەرکووک خۆی هەڵەسێ بۆ ئیشە و بە شێوەی تەنفیز موباشر سەبارەت بە پاکردنەوەی ڕۆخی خاسە و جێبەجێکردنی پرۆژەی جوانکاری و ئامادەکاریەکان بۆ ئەوەی ڕۆخەکە ئاوی بۆ بگەڕێتەوە و ببێتە شوێنێکی گەشتوگوزاری بەڕێوەبەری سەرچاوەئاوییەکانی کەرکووک ئاماژەی بەوە کرد کە لە پلانیاندایە بە هەماهەنگی ئیدارەی کەرکووک و شارەوانی دیمەنی جوانی ڕۆخی خاسە لە نێو شار بگەڕێنەوە ئەوش لە پێناو خزمەتکردنی هاوڵاتیانی کەرکووک و بایەخدان بە ژینگە هیوادارین لە پارێزگای کەرکووک و هەروەها وەزارەتی سەرچاوەکانی ئاوی بەغدا بۆ ئەوەی بڕەپارەیەکی ترمان بۆ تەرخان بکا بۆ ئەوەی بتوانین جوانکاریەک و ئەو شوێنانە کەوا بوونەتە جێگەی شتی پیس و فڕەدانی پیسی و لەو شوێنانە ئێمە ئەو شوێنە پاک بکەینەوە و هەروەها ببێتە شێوەیەکی جوان بۆ خەڵکی شاری کەرکووک و هەروەها ئێمە لەگەڵ بەلەدیەی کەرکووکا تەنسیقێکمان کردووە جۆرە تەنسیقێکمان کردو بۆ ئەوەی ئەترافی خاسە بکەینە ڕێگەیەکی خۆش بۆ بێتە ڕێگەیەکی گەشتوگوزاری بۆی خەڵکی شاری کەرکووک بتوانێت پیا بێت و بڕوە و هەروەها بۆ مەبەستە ئێمە لەگەڵ بەڕێز پارێزگای کەرکووکە تەنسیقێکمان کردووە بۆ ئەوەی بڕائاوێ بێنین و جۆگەیەکی ئاو تەرخان بکەین لە سەدی لە بەنداوی خاسەوە بۆ ناو شاری کەرکووک ڕۆخی خاسە بە درێژایی نزیکەی 16 کیلۆمەتر بە نێو شار تێپەڕێت و بە ئەنجامدانی ئەو پرۆژانەی لە پلانی ئیدارەی کەرکووکدایە دیمەنی جوانی ڕۆخەکە دەگەڕێتەوە و لە ڕووی گەشتوگوزاری و پاراستنی ژینگە و تەنانەت پێشکەوتنی ئابووریەوە کاریگەری ئۆتۆی دەبێت هەسیب حارس کەناڵی ئاسمانی کەرکووک